ئێمە سەعی زۆرمان لە تۆ ناوێ. چی؟ قوتابی زۆر جارێ بۆ لای ئێمە ئەڵێ مامۆستا چەند سەعات سەعی بکەم؟ من کە سەعیەکەم دێڕ بێ دێڕ ئەیبژێرم، کەلیمە بە کەلیمە ئەبژێرم نەک کات ژماردن. بە کاتژمێر نییە. چەند سەعات مێشکت لای خوێندنەکەتە. خوێندنەکەش ئەونە فێرەبی کە ئاگات لە خوێندنەوەکەتە. تەبعەن ئەم مەوزوعی کاتژمێرە غەڵەتێکە خۆشەویستەکانم تکام وایە خۆتانی لێ بەدوور بگرن. بۆیە مەفروزە دایک و باوک بە شێوەیەکی هادیء بڵێ کوڕم ئێمە سەعی زۆرمان لە تۆ ناوێ. چی؟ سەعی زۆرمان لە تۆ ناوێ. قوتابی زۆر جارێ بۆ لای ئێمە ئەڵێ مامۆستا چەند سەعات سەعی بکەم؟ بە کاتژمێر نییە. چەند سەعات مێشکت لای خوێندنەکەتە؟ چەند سەعات بە جدی سەعی ئەکەیت؟ ئەمە موهیمە. تەبعەن ئەم مەوزوعی کاتژمێرە غەڵەتێکە خۆشەویستەکانم تکام وایە خۆتانی لێ بەدوور بگرن. چونکە بۆ؟ تۆ ئەتەوێ خۆت ڕازی کەی بەوەی کە 10 سەعات سەعیم کردووە لە ڕۆژەکەیا لە بیدایەتەوە، بەڵام لەو سەرەوە بەقەدەر 2 سەعاتی جدی ئیستیفادەو لە خوێندنەکەو نەکردووە. جایت تەکریمی خۆت دەکەی، یەیت پاداشتی خۆت دەدەیتەوە، ئەڵێی ئەمڕۆ 12 سەعات سەعیم کردووە. باوە دایە بۆم هەیە مباڵەکە بەکار بێنم، بۆم هەیە سەیرێکی سەرشانی دا شتەکەم بکەم، بۆم هەیە سەیری ئەو فلیمە بکەم، بۆم هەیە سەیری ئەو دوو گۆڵیە بکەم، بۆم هەیە بچمە دەرەوە لەگەڵ ڕەفیقەکانما. بۆ؟ چونکە هەست دەکا پاداشتی خۆی. ئەمە خۆڵخەڵەتاندنە. بەڵێ ئەگەر تۆ سەعیەکی جدی و کرد پێویست بەمە ناکا 12 سەعات خۆ بەستیتەوە. کەواتە تۆ ئیستاکەنە کات ئەبژێری، دێڕ نابژێری. ئەمەش خەلەلێکی گەورەیە. تۆ ئەتەوێ قەناعەت بە خۆ بکەی تۆ ڕۆژانە 11 سەعات سەعی کردووە. تۆ پێویستە بە 11 سەعات سەعی کردن نییە. مێشکی تۆ لەگەڵ ئەو خوێندنەیە ئەمڕۆ پێنج مادە وەرگرتووە، 5 سەعات سەعیەکەیت، هەر مادەیە سەعاتێکی بۆ دانێ. ئەی دوای ئەوە ئیشم نییە، مادەی سبەینێ حازرەکەم، ئەویش پێنج سەعاتی ئەوێ، 7 سەعات و نیو. دوای ئەوە free م، حوڕم. ئەم قسەیە غەریبەوە نییە خۆشەویستەکەم؟ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمێ إن أحدكم ينصرف من صلاته ولم يكتب له إلا عشرها. ئەفەرمێ کەسێکتان لە نوێژ ئەچێتە دەرەوە 1 لەسەر 10ی نوێژەکەی بۆ نووسراوە. بۆ؟ چونکە ئاگای لێ نەبووە. وهل لك من صلاتك إلا ما عقلت. نوێژەکە ئەونە و بۆ هەیە، ئەونە دەرەجە و بۆ نووسرێ کە ئاگات لە نوێژەکەیە. خوێندنەکەش ئەونە فێرەبی کە ئاگات لە خوێندنەوەکەتە. ئەژنا ئەوی تر کار بەفیڕۆدانە. بۆیە نەکەونە ئەم هەڵەیەوە وا تەسەور کەن بڵێن وەڵا نە من کە سەعیەکەم دێڕ بێ دێڕ ئەیبژێرم، کەلیمە بە کەلیمە ئەبژێرم نەک کات ژماردن. ئەمە هەڵەیەکی قاتیلە. بە وردی ئەو مەنهەجەی کە لەبەر دەستایە، مامۆستا ئەمڕۆ بۆی شەرح کردووی، ئەچمە ماڵەوە بە وردی کەلیمەکان ئەخوێنمەوە، جوان فێرە بم، سەعی تیا ئەکەم، لێی تێئەگەم، لێی تێنەگەیشتم بە ڕەفیقەکەم ئەڵێم تخوا تۆ لە من زیرەکتری زەحمە نەبێ، عەیب نییە من ئەمە تێنەگەیشتم دوێنێ مامۆستا شەرحی کرد، وەڵاهی منیش وەکو تۆوام بەس هەر لەبەرم کردووە دەرخم کردووە، نا مامۆستا گیان زەحمە نەبێ دوێنێ ئەو شتە تێنەگەیشتم، چونکە ئەمەوێ تێبگەم بۆ ئەوەی کە وەڵامی پێ بەمەوە. ئەبێ ئاوا بیت کە تێگەیشتیت. حاڵی بوویت ئیتر قەت لەبیرت ناچێتەوە. بۆیە ئەم مادەیە ئەمڕۆ تۆ سەعیو تیا کردووە، ئەمڕۆ تۆ تەواو تێی گەیشتوویت، ئیتر بوو بە مەلەکە تیاتا.